بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت، خۆم بە خۆشحاڵ ئەزانم لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا دەبینەوە میوانی ماڵەکانتان. ئازیزانم تەوەری ئەمڕۆی بەرنامە تایبەت دەبێت بە قسەکردن لە سەر یانەکانی پرێمەرلیگ و بە تایبەتی تریش Boxing Day کە لە ڕێگەیە و دەست پێ دەکات بەوەی کە لە ماوەی 8 ڕۆژە یانەکانی ئینگلتەرا ئەگەر ڤایرۆسی کۆرۆنا بێڵێ جەنجاڵیەکی گرنگ لە یاریەکان ئەنجام دەدەن کە نێوانی یاریەکانیان ئێجگار کەمە بێتەوە کە ئەمەش بەردەوام هەنێک بە تایبەتمەندی پریمەرلیگ وەسفی ئەکەن و هەنێکیش بە قورسی لەسەر یانەکانی پریمەرلیگ و بە کاریگەری دواتریش لەسەر یانەکان وەسفی دەکەن. بۆیە ئێمە لەم بەرنامەیەدا قسەیەکی تەواو لەسەر Boxing Day دەکەین و هەروەها لەسەر رکابەری یانەکانی پریمەرلیگ کە لە ئێستادا گەیشتۆتە ئاستی لوتکە. لەم بەرنامەیەشا ڕەوەز ئەحمەد لەگەڵمان ئامادەیە. ڕەوەز گیان سوپاس بۆ ئامادەبوونت. بڕیار تاش لە ستۆدیۆ ئامادەیە. بینەرانی ئەزیزیش دەتوانن لە page ی تایبەتی پەیام سپۆرت هەروەها لە account ی تایبەتی خۆشم بینەری بەرنامەی ئەمشەو بن کە وەک پێم وتن تایبەت دەبێت بە قسەکردن لە سەر یاریەکانی پرێمەرلیگ. ڕەوەز سەرەتا لە تۆوە دەست پێ دەکەم. بۆچی بەردەوام پریمەرلیگ تایبەتتر لە هەر خولێکی تر وەسفەکرێ؟ یانی ئێستا گەر بەسیترین نمونە وەرگرین یانی لە دەرەوەی خۆمان بچینە دەرەوانەی beIN Sport کە لە شەرقی ئەوسەتە مەنبەعێکی زۆر باشی ئیعلامیە تایبەتمەندیکی ئێجگار ناوازەی یاوە بە پریمەرلیگ ئەمە جگە لەوەی لەسەر ئاستی ئەوروپا و لە پەخشی یاری و زۆر حاڵەتی ترا پریمەرلیگ بەردەوام تایبەتە لە کاتێکدا پێچەوانەکەی لە ئینگلتەرا لە هەڵبژاردەی ئینگلتەرا هەیە، هەڵبژاردەکانی دیکە ئەنجامیشیان هەبووە، بەڵام هەر پریمەرلیگ و پریمەرلیگ و پریمەرلیگ باس دەکرێت. سڵاوتان لێبێت سەرەتا تەبعەن پریم ئەوە بابەتێکی زۆر هەڵەگرێ مەوزوعی پریمەرلیگ ئەوەیە کە هەموو یانەکان لە خولی ئینگلتەرا بەهێزن لە ئیسپانیا وانە لە ئیتاڵیا وانە لە ئەڵمانیا وانە لە فەرەنساش وانە لە هەموو خولەکانی تر هەنێ یاری پێش دەست پێکردن تۆ زانی ئەنجامەکەی چۆنە مەسەلەن کاتێ ڕیاڵ مەدرید و لیڤانتی کاتێ بەرشەلۆن ئێستا بەرشەلۆن ئێستا نا کاتێ بەرشەلۆنە و ئیلچی یاریەکەن تۆ پێش ئەوە لە ساڵ نەوەی یاریەکان ئەنجامەکەی زانی بەڵام لە ئینگلتەرا لەگەڵ نۆزدەیەم و بیستەمیشا ئەنجامەکەی نازانی یانی لە ئینگلتەرا یانەکان هەمویان ئاستیان بەرزە و لە ئەڵمانیا یان لە مەسەن لە ئەڵمانیا دوو یانی بەهێزە ئێستا ئەوە چەند ساڵە 5 ساڵی ڕابردوو هەر بروسیا دۆرتمۆند و بایرن میونشنە. لە فەرەنسا هەر پاریس سان جێرمان ئەگەر ساڵێک مۆناکۆ بێ گەر ساڵێک لیل بێ. لە ئیسپانیا هەر بەرشەلۆنە و ڕیاڵ مەدرید ئەگەر ساڵێک ئیشبیلیە بێ یان ساڵێک ڤالانسیا بێ. لە ئیتاڵیا هەر ساڵێک ئینتەرە ساڵێک یوڤیە ساڵێک میلانە. بەڵام لە ئینگلتەرا لە ئێمە ئەڵێن top four ئێستا بۆ بە top six یانی زیاد لە یانەیەکی بەهێز هەیە لە ڕیزبەندیان نەڕوا بەرەو سەرتریش. ئەگەر نەڕوا بەرەو top eight یش یانی تۆ لە هەموو وڵاتەکانی تر لە هەموو خولەکانی تر ئەو پەڕەکەی دوو یانەی بەهێزی تا ئەگەر ببێتە سێ یانە ئەگەر بەڵام لە ئینگلتەرا لە چوار و پێنج و شەشە بەردەوام یارییەکە ینی ساڵی ڕابردوو ئیڤرتۆن و لیستەر سیتی بەهێز بوون ئەمساڵ ئارسیناڵ بەهێز بۆتەوە ئەمساڵ یانی تیپی تر هاتووە ساوسامتۆن بەهێز بووە بێجگە لە پێنج بەهێزەکەی خۆی پێشگە لە مانچستەر یونایتد مانچستەر سیتی ئەرسن چڵسی لیڤەرپوڵ کە ئەم چوارە ئاستیان جێگیرە تۆ ئەم چوارەت هەیە لەگەڵ چوارەکە پار لیستەر سیتی و ئیڤرتۆن هەبوو ئەمساڵ ئەرسیناڵ و وێستهامت هەیە یانی بەردەوام شەش یانە ڕکابەرییەکەن یاریەکانیان بەهێزترە بێجگە لەوەش لە تیپەکانی تریش بە جۆرێکی ترن یانی تیپەکانی تریش ئەستێرەیان. هۆکارێکی تەحدید هەیە بۆمە؟ بەڵێ هەیە لەبەرئەوەی کە پارەی پەخش و پارەی یاریگا کە دابەش ئەکرێ بەسەر یانەکانی ئینگلتەرا بە جۆرێکە لەگەڵ ئەڵمانیا و ئیسپانیا بە جۆرێکی ترە لە ئەڵمانیا لە ئیسپانیا بۆ نمونە کە ڕکابەری بەهێزی ئینگلتەرایە کاتێک لە کۆتایی وەرز پارەی پەخش دابەش ئەکرێ 90% بۆ بەرشەلۆنە و ڕیاڵ مەدریدە 10% بۆ 18 تیپەکەی ترە. ئەوە ئەزانن بەڵام تۆ لە ئینگلتەرا وا نییە لە ئینگلتەرا لیڤەرپوڵ کە مانچستەر سیتی کە یەکەمە بە جیاوازیەکی زۆر زۆر جوزئی هەیە لەگەڵ بۆ نمونە تیپێکی وەک کریستال پاڵاسە لەگەڵ ساوسامتۆنە لەگەڵ لیستەرە هیچ شتێکی فەرق نییە یعنی ئەگەر لە ئەخیرا 50 ملیۆن یۆرۆ بدرێ بە مانچستەر سیتی 45 دەتێ بە کریستال پاڵاس یعنی تیپێکی وەکو کریستال پاڵاس پارێکی وای لەبەردەستە هی پەخش کە بتوانێت وەکو مانچستەر سیتی یاریزانی پێ بکڕێ. مەسەلەن تیپێکی وەکو ئیڤرتۆن کە لە کۆتایی وەرز 50 ملیۆنی یۆرۆی پێ ئەدرێ دوو یاریزانی پێ ئەکڕێ، تیپێکی وەکو ساوسامتۆنیش 50 ملیۆنی پێ ئەدرێت ئەویش دوو یاریزان ئەکڕێ. برایتۆن بە 50 ملیۆن یۆرۆ توانێت خۆی ڕێکخاتەوە وانە ساوسامتۆن کریستال پاڵاس ئەم تیپانە ئەتوانن بە 50 ملیۆن یۆرۆ شت بکەن بەڵام ئایا تۆ 50 ملیۆن یۆرۆ ئەدرێ بە ئیلچی؟ ئیلچی لەوانەیە 3 ملیۆن یۆرۆی بەرکەوێت ئێ بە 3 ملیۆن یۆرۆ چی پێکڕێ؟ هەرەبێ یارزانێکی تیپی پلە دووی پێ بهێنێتە سەرەوە یان تیپ مناڵەکان بیا بە قەرزە بەڵام دە تۆ وەرە 50 ملیۆن یۆرۆ بە بە ئیلچی. بێ بە خیتافی، بێ بە ئیسپانیۆڵ، بزانە چۆن دۆخی یانەکە ئەگۆڕێ، بزانە چۆن لە ئاخیرا کێبڕکێی خولی ئیسپانیا بەقوەت ئەبێ. بیە بە شالکە، بیە بە شتوتگارت، بیە بە ئەو تیپانەی تر، بەڵام لە ئەڵمانیا و لە ئیسپانیا وا نییە، لە ئیتاڵیاش وا نییە، بەڵام لە ئینگلتەرا پارەی پەخش و پارەی بلیت لە ئاخیرا کۆ ئەکرێتەوە، بە یەکسانی بەسەر تیپەکانە دابەش ئەکەن، جوزئییەکی زۆر زۆر کەم، یەعنی پێت ئەڵێم ئەگەر مانچستەر سیتی 50 ملیۆنی پێ بدرێ، کریستاڵ پاڵاس 48 ی پێ ئەدرێ گەر هەژدەیەمیش بووبێ. بۆیە ئەمە ڕکابەری خولی ئینگلتەرا لە دوو لاوە بەهێزەکە، هەم لەوەی کە ئێمە زیاد لە پێنج فرقە، پێنج تیپ بۆ شەش تیپمان هەیە کە ڕکابەری لە خولەکە ئەکەن و هەم لەوەی کە پارەی پەخشیش ئەدرێ بە تیپەکانی تر، تیپێکی وەکو ئیلچی 3 ملیۆنی پێ ئەدرێ، بەڵام تیپێکی وەکو کریستاڵ پاڵاس 50 ملیۆن یۆرۆی پێ ئەدرێ، کەواتە 50 ملیۆنی کریستاڵ پاڵاس شتی پێ ئەکرێ، بەڵام 3 ملیۆنی ئیلچی هیچی پێ ناکرێ. لە ئەخیرا خولەکە بەهێزتر ئەبێت. ئێمە دوێنێ دوێنێ بوو یاری پێرێ. یاری ساوسامتۆن یاری وێستهام و ئارسیناڵمان بینی بڕواتان بێت لە یاری لیڤەرپوڵ و مانچستەر یونایتد و مانچستەر سیتی بەهێزتر بوو خۆشترین یاریان کرد هەم ئەرسیناڵ هەم وێستهام ئێ ئەمە دوو تیپی دێربیشی ئەمە دوو تیپی بەسیتی خولەکەن یانی نە ئەرسیناڵ نازناوی خولی ئینگلتەرا بەدەستێنێ و نە وێستهامیش بە دڵنیایەوە نازناوی خولی ئینگلتەرا بەدەستێنێ بەڵام تۆ یاریە بە چێژە تەبعەن ئەمە ئەم دوو تیپە یاریزانی یارزانیان کڕۆ پارەیەکیان لەبەر دەستا بتوانن تیپەکانیان بەهێز بکەنەوە. بۆیە ئەو دوو هۆکارە وا ئەکا خولی ئینگلتەرا لە پێش هەموو خولەکانی ترەوە بێ. بڕیار یانی ئەو هەر ئەوەی کە باسم کرد پرێمەرلیگ بەردەوام لە لوتکەیا باس ئەکرێ و گرنگیە زۆرەی پێی دێ. ئایا quality یاریزانەکانی ئەم خولە ئێجگار بەو شێوەیە کە ئەم هەموو چێژە لە یاریەکەیا بێ یاخود ئەوەتا ئاست لێک لێک نزیکیانە؟ ئەمەیان کە ئەڵێم ئاست لێک نزیکیانە بەوە پەیوەستیەکەمەوە لە خەڵاتە تایبەتەکانا ئێمە چەند ساڵە من یانی بە درێژای گەر بەرنامەکان باس کەم بەردەوام پرێمەرلیگ لە top ا بووە ئەگەر لە لوتکەی یوفاشا لە top ا نەبوو بێ یانی ڕیزبەندی دووەم و سێمی گرت بێ بەڵام لە ڕووی ئەلامەوانێ لە ڕووی گرنگی پێدانەوە بەردەوام لە top ا باس کراوە ئایا quality یاریزانەکانە یاخود تایبەتمەندیکی جیاوازتریش هەیە بۆم گرنگی دانەی پریمەرلیگ؟ دەست خۆش کاک محمد سپاس بۆ کاک ڕەوەز بۆ ئامادەیی لە ستۆدیۆیە حتمما کاتێک خولەکە یاریزانی زۆر زۆر باشی زۆر تیا ئەبێت ئەو خولە بەهێزە بێت و لەبەر دواتر یاریزانان دابەش بنەوە بەسەر یانەکانە ئەوەی کە جیاوازەکەی زیاتر زەق کردوێتەوە یانە زۆر بەهێزەکان نییە بەڵکو یاریزانانەی ئاست مامناوەندەکانە تۆ سەرنج بە مانچستەر سیتی خاڵی بەرامبەر کێ لە دەستدا بەرامبەر کریستاڵ پاڵاس شکستێناوە بەرامبەر ساوسامتۆن یەکسان بووە، لێڤەرپوڵ بەرامبەر وێستهام یەکسان بووە، چێڵسی دوێنێ شەو بەرامبەر دۆڕا، بە چێڵسی بەرامبەر نیوکاسڵ دوێنێ شەو یەکسان بووە کە نیوکاسڵ بۆ هاتیەوە تێکەڵ بووە ئەمشەو. لیڤەرپوڵ لە نیوکاسڵی بردانێ ئێڤەرتۆن و چێڵسی یەکسان بوون. ئەوەنەم هەواڵ نووسیوە ئەمڕۆ ئیتر هەموو هێنەکان ئایا تۆ سەرنج بە یانەکان لەمانەیە خاڵیان لەدەستداوە بەڵام مانچستەر سیتی لە چێڵسی بردووەتەوانێ یانی لێرەیە گەورەکان لە یەکدیان بردووەتەوانێ بەڵام بەرامبەر ئاست مامناوەندەکان خاڵیان لەدەستداوە ئەمە وای کردووە کە جیاوازیەکە کەم بێتەوە لە سەرەوانێ ئەگەر نایەسەکانە مانچستەر سیتی لە چێڵسی زیاتر دوورە کەوتەوانێ ئەمە یەکێکە لە خاڵەکان کە لە پریمەرلیگا تایبەتمەندییە. بۆچی ئاست مامناوەندەکان توان منافەسەی بەهێزەکان بکەن؟ لەبەرئەو خاڵێک کە بەڕێزە باست کرد لەبەرئەوەی کە پەخشی داهات بە تایبەتی TV یەکان بە جۆرێک لە دادپەروەری دابەشەکرێ بۆ جۆرە نییە دویانە لە شەستی داهاتەکە بەرن لە سای چلی مێنێتە بۆ هەژدەیانەکەی دیکە. ئیلچی بۆ ناتوانێت منافسەی ڕیال مەدرید بکات بەڵام بۆ نیوکاسڵ دوێنێ بتوانێت منافسەی چێڵسی بکات لەبەرئەوەی کە ئەو پارەی پێ یارزانی پێ بکڕێ بەڵام ئیلچی بەڕاستی پارەی پێ نییە. نەکڕینی یاریزان کاک ڕەوەز تەنانەت ناشتوانن یانەکانی دیکە لە خولەکانی دیکەدا پارێزگای لە ئەستێرەکانیشیان بکەن. ئێستا لە فیۆرنتینا ڤیهالۆڤیچ دروست بووە، ئەستێرەیەکی 21 ساڵی سڕبیە، ڕێژەیەکی زۆر باش گۆڵی تۆمار کردووە، بەڵام فیۆرنتینا لە ئێستاوە خۆی هاوارەکە ئەڵێ منەی فرۆشم، لەبەرئەوەی ناتوانێت پارێزگای لێ بکا و سەقفی طموحی یاریزانانی لە ڕووی ڕاتب و مووچەوانێ بەرز دەبێتەوانێ، ئێ ناچار ئەم یانەیە دەستبەداری بێ، بەڵام وەکو کاک ڕۆز ئاماژەی پێکرد ئەگەر بێت و فیۆرنتینا ئەم وەرزە 80 ملیۆن داهاتی هەبێت لە خولەکەدا، ئێ دڵنیام بە دەستبەداری ئەویش نابێت و یاریزانی دیکەش هێنێ پێکهاتەکەی وەکو وێستهام بەهێزە بێت، بەڵام نا فیۆرنتینا بینیت دوو وەرز ئاستی باشە لە 10 بۆ 12 ئاستی باش بووە، بەڵام لەو دوا پاشەکشەیەکە کە کاتێک کوادرادۆ و ڤارگاس لە باڵەکانە یاریانە کرد. ئەو یانانەی دیکەش بە هەمان شێوە لە ئیسپانیا، بۆیە پریمەرلیگ ئەوەی کە کردویانە. کۆی خولەکە سوودی لێ بینیوە، بەڵام یانەکانی پێشەوەی ڕیزبەندی لەم ئاست بەرزیەی خولەکە ئەو سوودە زۆرەیان نەبینیوە، بە حوکمی ماندووبوونێکی زۆریان هەیە لە چامپیۆنزلیگ ماندوویان ئەکات. ڕاهێنەر تا چەند ڕۆڵی هەیە لە بەهێزی خولەکە؟ حەتمەن لە وەرزی 2015 بۆ 2016 ئەتوانین بڵێین کۆچی ڕاهێنەران بۆ ئەو خولە دەستی پێکرد لە کۆنتی لە گواردێلا لە کۆمەڵی ڕاهێنەری دیکەش ئەمانە وایان کرد بە تایبەتی کۆنتی گواردێلا لە ڕووی تاکتیکەوانێ لە ڕووی شێوازی یاریکردنەوانێ خولەکەیان دەوڵەمەند کردو ئێستا زۆرێ لە یانەکانی دیکە لەسەر پلانی بە تایبەتی کۆنتی لەبەری پلانی گواردێلا قورسترە پێویستە یاریزانەکانت لە quality ێکی ئاست بەرزترا بن بەڵام زۆربەیان پشت بە 3 4 سێکەی کۆنتی ئەبەستن و سوودیان لێ بینیوە. زۆر باش ڕەوەز ئەگەر وردمەوە لە یانەکان بەڵام پێشەوە حەزەکەم تەسەوڕێکی تۆ وەرگرم لەسەر Boxing Day کە بەردەوام لە پریمەرلیگا بۆچوونی جیاوازی لەسەرە. با بزانم بۆچوونی تۆ لەسەر Boxing Day چییە؟ تەبعەن ئەوان قسەکەیان وایە کە ئێمە جوانترین دیاری کە پێشکەشی هاندەرانی کەین لە کریسمسە یاریەکانی خولی ئینگلتەرا وە فعلەن ئەم قسەیە زۆر زۆر مەعقولە ئەوان ئەڵێن ئێمە دیاری پێشکەشی هاندەرانمان بەس حەزەکەم مەعقولیەتەکەش ڕوون کەیتەوە یەکسەر لەگەڵیان. ئا لەبەر ئەوەی کە شتی تیایە بۆ سەیرکردن. سەیری کە لەبەر کە ئەوان زەرەریان نەکردوە مەسەن یانەکانی ئینگلتەرا لە ئەوە کۆن لە ڕابردووە ئەماود یانەکانی ئینگلتەرا ئەم زەرەرەی ئەیکەن لە چامپیۆنز لیگ ئەیکەن وایە یان نا بەڵام بەڕاستی ئێستا یانەکانی ئینگلتەرا لە چامپیۆنز لیگا زەرەریان نەکردوە لە چەند ساڵی ڕابردووە هەم چامپیۆنز لیگیان بەدەست هێناوە و هەم تەڕەفێکیان لە یاری کۆتایی یانی لیڤەرپوڵ گەیشتە یاری کۆتایی دواتر نازناوەکەی بەدەست هێنا دواتر مانچستەر سیتی و چڵسی گەشتونەتە یاری کۆتایی ئینگلیزی یعنی ئەگەر تۆ زەرەری نەبێ ئەم قسەیە زۆر زۆر مەعقولە ئەمە لە ساڵانی ڕابردووە ئێمە ئەماوت یانەکانی ئینگلتەرا کە ئەگەنە مانگی دوو بە هیلاکی ئەگەن و ئەوەش ئەنجامەکەیەتی کە لە چامپیۆنز لیگا ئەیبینین بەڵام لە ئێستایا کە Boxing Day هەیە و یانەکانیشیان ئەگەنە یاری کۆتایی ئەم قسەیە مەعقولە و فعلەن تۆ لە هەموو دنیای تۆپی پێ وەستێ لە 20 ڕۆژە 15 ڕۆژە تۆپی پێ وەستێ بەڵام هەموو چاوەکان ئەچێتە سەر ئینگلترا هەم لە ڕووی داهاتوو هەم لە ڕووی دارایی و هەم لە ڕووی بینەریشەوە تۆ هەموو بینەرەکانی تر کابرا سەیری بینەرێکی خولی ئیسپانی بێت ناچارە بێت سەیری خولی ئینگلتەرا بکات کە چۆن چونکە هیچ خولێکی تیا نییە ئەمە قازانجی هەیە بۆ خولی ئینگلتەرا لە ڕووی بینەریش و لە ڕووی ناوبانگ و مارکێتینەوە بۆیە من بە کارێکی ڕاست دەبینم تەسەورەکەم خولەکانی تریش لە ماوە لە ساڵانی داهاتووە ئەم شتە بکەن ئەوەی کە من بەلامەوە یعنی زیاتر کێشەیە ئەوەیە کە لە ئینگلتەرا سێ چوار پاڵەوانەتی هەیە کە لە وڵاتەکانی ترا نیە مەسەلەن جامی ڕابیتە هەیە جامی یەکێتی ئینگلتەرا هەیە کە ئەمانە لەوانەیە تۆزێ زیایە بێ ژینا وەکو خولی ئینگلتەرا لە Boxing Day ە بڕوات بێ متعەیەکی زۆر زۆر یعنی ئەو تایبەتمەندیەکی جیاوازی هەیە کە تۆ لەو سەری ساڵەیە ئەکرێ مەسەلەن سێ یاری نەکرێت لە هەفتەیەکە بکرێ بە دوو یاری لە هەفتەیەکە ئەمە شتێکی ماقوڵە ئەکرێ چاکسازی تیا بکرێت بەڵام بەردەوام بوون و یاریکردنی Boxing Day یاریەکانی خولی ئینگلتەرا لە Boxing Day بەڕاستی ئەوە تایبەتمەندیەکی بەس لە خولی ئینگلتەرا و ئێمە خولی ئینگلتەرام بۆ ناسیوە. زۆر باش ڕەوەز دەچمە سەر یانەکان دواتر ئاڵوگۆڕی پێکەین و منیش ئەگەر قسەیەکم هەبوو لەسەری ئەدوێم. حەز دەکەم لە چێڵسیەوە دەست پێ بکەم بە حوکمی ئەوەی چێڵسی بەم چەند هەفتەی دوایی کۆمەڵێک خاڵی لەدەستدا لە خولەکەیە کە پێچەوانەی پێشبینیەکان بوو بە تایبەتی یەکسانبوونی شەوی ڕابردووی بەرامبەر بە ئێڤەرتۆن کە ئەگەر بڵین بەرامبەر پێگاتی سێمی ئێڤەرتۆنیش یاری کردووە هەڵە نین لەبەرەوەی زۆرێک لە یاریزانانی ئێڤەرتۆن پێکانیان نەبوو. وەرزی رابردوو چێڵسی لەگەڵ لامپارد رەخنەیەکی زۆری لەسەر بوو، گۆڕانکاری لە ئاستی راهێنانا کرد، تۆخێڵ سەرکەوتنی بەدەستهێنا لەوەی کە هەم تیپەکەی لە دوا ساتا گەیاندە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو و هەمیش نازناوی چامپیۆنزلیگی بۆ یانەکە بردەوە. ئەمساڵیش هەمووان بەوە تموحی یانی زۆر قورسە یانی ئێمە بڵێین چێڵسی لە وەرزی ئەمساڵا ڕکابەری بردنەوەی نازناوی چامپیۆنز لیگ دەگاتەوانێ لە ئێستەوە ئێمەوەی بۆ داین لەبەرئەوەی فرقەی تموح زۆرن من دەمەوێت بە باسەکە پەیوەست کەمەوە بە پریمەر لیگ تیپێک کە بێ بە پاڵەوان بێنێتەوانێ دەبێت یانی تەوژمی خۆی بخاتە سەر خولێک یاخود نازناوێک یانی هەرە بێ نازناوێک بەرێتانێ لەبەرەوەی خۆ ئێمە دەزانین کۆمەڵە تیپ هەن تەنها بە بردنەوەی نازناوەکان تینوێتی سەرۆکایەتی ئەو یانەیە شکێ ئێستا چێڵسی ئەمساڵ ئەوەی کە ئێمە تێبینیمان کرد لە سەرەتای وەرزەوانێ بردنی نازناوی پرێمەرلیگ بوو بەڵام پاشەکشەیە ڕووی داوە هێشتا نەگەیشتۆتە Boxing Day هێشتا Boxing Day یش ماوە. پێت وایە بارودۆخی چێڵسی چییە لە کاتێکا لە چێڵسیا یاری شەوی ڕابردووی لێ دەرکەین پێکانەکان هێندە زۆر نین لەم یانەیە و تیپێکی موستەقڕە تیپێکە کە چاکسازی و گەورەبوونی بۆ کراوە بە بێ وەی کەلێنی لێ دروست کرابێ. یانی کۆمەڵێک گرێبەستی بۆ کراوە بۆ تۆخێڵ بەبێ ئەوەی کەلێن لە گرێبەست لە تیپەکەیا دروست کرابێ کە وەرزی رابردوو ئەو ئەنجامەی پێهێناوە. چی چاوەڕێ دەکەی لە چێڵسی یاخود خوێندنەوەی تۆ بۆ چێڵسی چیە؟ ئەم بارودۆخەی چێڵسی کە ئێستا بەسەریدا هاتووە بارودۆخێکی تایبەت بە خۆیەتی و نامانگەیەنێتە ئەوەی کە بیر لە موفاجەئە بکەینەوە بۆ وەرزی ڕابردوو و ئەنجامەکەی؟ ئەزانی دوو هۆکار هەیە، هۆکاری یەکەم جارێ تۆخێل ساڵێک نییە ڕاهێنەری چڵسیە تەقریبەن ساڵێک نییە یەعنی لە چاو مانچستەر سیتی و لیڤەرپوڵ کە مانچستەر سیتی تەبعەن ئەم سیانێ لە هەموو لە هەموو پریمەر لیگە مانچستەر سیتی چڵسی لیڤەرپوڵ ئەم سیانە لە هەموویان موستەقیڕترن و ئاستیان جێگیرترە بەڵام بە بەراورد بەو دوو تیپەی تر چڵسی هێشتا ڕاهێنەرکەی ساڵێکە ڕاهێنەر نییە مەسەلەن لیڤەرپوڵ ئەوە کلۆپ ئەکە پێنجەم ساڵێتی و گواردیۆلاش شەشەم ساڵێتی پێنجەم ساڵێتی ئەو چێتە شەشەم ساڵ باشە یعنی ئەم هێشتا ساڵێک نییە ڕاهێنەری لیڤەرپوڵ هێشتا ساڵێک نییە ڕاهێنەری چڵسی بێ ئەمە یەک خاڵی دووەمیشان تۆخێل یەکێک نییە لەو ڕاهێنەرانەی تۆخێل لەو ڕاهێنەرانەیە زیرەکە کە لە تۆ داینی بۆ یەک یاری داینی بۆ یەک قۆناغ یەعنی ئەزانێت چی بکات لە دوو یاریە بەڵام نازانێت چی بکات بۆ بەردەوام بوون ئێستا بۆ نمونە کۆنتی یەکێکە لەو ڕاهێنەرانی زۆر زۆر زیرەکە بۆی تۆ بیهێنی وەرزێکی پێ بەڕێکەی بەڵام بۆ ئەوەی کە داینی دوو یاری هاتن و چوونی پێ بەری تۆ تۆزێ زەحمەتە و تووشی کێشە ئەبێ وە زۆر ڕاهێنەری تریشمان هەیە وایە گواردیۆلاش بە هەمان شێوەیە، کارلۆ ئەنچیلۆتی بە هەمان شێوەیە، کارلۆ ئەنچیلۆتی بۆ دوو یاری زۆر زیرەکە تۆ ناتوانیت لێی بەریتەوە، بەڵام بۆ ئیستیمراریەت تۆزێ کێشەی هەیە. هەم تۆخێل یەکێ لەو ڕاهێنەرانی کە لە هاتن و چوونا زیرەکە بۆ خوێندنەوەی بۆ تیپی بەرامبەر و هەمیش هێشتا بە بەڕاستی ساڵێک نییە سەرپەرشتی یانەی چڵسیەکە پێویستی بە کاتی زیاترە، ئێمە هەموو جارە قسەمان کردووە ڕاهێنەر هەتا کاتی زیاتری بەیتێ زیاتر ئێستا ڕانیک بڕوا مەکەن بە شەش مانگ بتوانێتی دۆخی تیپەکە بگۆڕێت لەبەرئەوەی کە پێویستی بە کات هێشتا شەش تەمرین کراوە هێشتا دوو یاری کراوە هێشتا یارزانەکانی بە تەواتی ناناسێ بۆیە تۆخێل جگە لەوەش پێما ینی ئەوەشە بێ بزانین بەڕاستی تۆ گەر یاری سیارێکی نیوکاسڵ کەی دوێنێ هەم کۆڤاچ پێکانی هەبووە کانتی کانتی بووە یعنی خۆشی سێ یارەکە ئێڤەرتۆن و چێڵسیە تەلەفۆن بۆ لە کاتی یاریات یاریمەکە یعنی هەم کانتی کۆڤات دیبرۆین هین لۆکاکۆی ساو و ڤێرنەری ساوە بوو. یانی پێکهاتەکەی تەواو نەبووە و لە ڕابردووشا کۆمەڵێک پێکانی تری هەبووە و من ئێستاش تەسەورم وایە چڵسی یەکێک بە لە ڕکابەرەکانی خولی ئینگلتەرا، خولی ئینگلتەرا بە دوو هەفتە لە دەست ناچێ. گرنگی خولی ئینگلتەرا لەوایە کە تۆ 38 یارییەکەی و بە دوو هەفتە لە دەست ناچێت. چۆن ئەم دۆخەی کە لیڤ چڵسی پیا ڕۆشتووە دڵنیا بە لیڤەرپوڵیش و مانچستەر سیتیش پیا ڕوە. بەڵام ئەوەیە ئێستاش چڵسی هەمووی ئەوەی کە لە دەستی چووە پێنج خاڵ بۆ یارەکەی ڕابردوو کە بە وێستام دۆڕاو لەگەڵ ئەم یاریە کە یەکسان بووە ئیجینا وەکو ئەوەی کە هێشتا خولەکەی لە دەست نایەوە من ئێستاش بە یەکێ لە ڕکابەرەکانی خولی ئینگلتەرا بینم و زۆر زۆر ئاسایشە ئەم بارودۆخەی زۆر بەسەر زۆر ئاساییە و تەسەوڕەکەم بێتەوە پێشەنگی ڕیزبەندی و ئێستاش یەکێکە لە ڕکابەرەکان لیڤەرپوڵ و چڵسی مانچستەر یونایتد مانچستەر سیتیش خۆیان ئەمە زۆر زۆر باش ئەزانن لەبەرئ کە ئەو تایبەتمەندیەی لە چڵسی هەیە و ئەو یاریزانانەی کە بە چڵسی هەیە هەم لە هێڵی بەرگری لە ناوەڕاست لە هێرشبردن و لە هەم لە گۆڵچیش تیپێکی پێ کە توانێت ڕکابەری نازناوی خولی ئینگلتەرای پێ بکات لە زۆر دۆخا لە مانچستەر سیتی باشترە لە زۆر دۆخا لە لیڤەرپوڵ بە باشتریە بینم ئێستاش لیڤەرپوڵ هەنێ خاڵی لاوازی هەیە چڵسی نیەتی مانچستەر سیتی هەنێ خاڵی لاوازی هەیە چڵسی نیەتی بەڵام ئەمە دۆخێکە دڵنیابن مانچستەر سیتیش پیا ڕوە لیڤەرپوڵ پیا ڕوە بەڵام ئێمە لەم دەقەیە کە ئەم قسەی تیاکەین چڵسی پیا ڕۆشتووە. زۆر باش سەرنجی تۆ لەسەر چێڵسی؟ سەرنجیم لەسەر چێڵسی یەکەم ئەوەی کە خۆت باست کرد تۆخێل یاریزانی لێ نەڕۆشتە بەڵکو یاریزانی باتەوەش کە کاک ڕەوەز باسی کرد سەبارەت بەیانەکە سەبارەت بە تۆخێل من ئەمە ئیزافەیەک زیاد کەم بۆی کە چێڵسی لە سەردەمی تۆخێلا سیستەمێکی یاریکردنی خۆی هەیە. ئەو سیستەمە یاریکردنە یارەکان یەکلایی ئەکاتەوە نەک تاک یاریزان تۆ سەرنج بە لە وەرزی ڕابردوو هیچ یاریزانێک جگە لە کانتێک کە ڕۆڵی لە جوڵەیا زیاتر بووە ئەگەر ناوەکو یەکلایی کردنەوەی گۆڵ و دروستکردنی گۆڵ هیچ یاریزانێک سەنتەر نەبوو بۆ ئەم یاریزانە یەکلایی کەرەوە بێت سیستەمێکی یاریکردنی جێبەجێ ئەکات سێ بەرگریکار پێنج یان چوار ناوەند دوو یان سێ هێرشبەر سێ بەرگریکارەکە لە دواوە سەرپەرشتی هێڵی بەرگریەکەن و بە کۆمەڵە یاریزانیش هاوکاری ئەکرێن هەر ئەو کۆمەڵە یاریزانی کە لە هێڵی ناوەند هاوکاری بەرگریکارەکان ئەکەن هاوکاری هێرشبەرەکانیش ئەکەن. خاڵی بەهێزەکان لە باڵەکانەوەیە کە ئێستا جەیمس جەیمس و ئەلۆنسۆ یان بێن چێڵوێڵ لە هێرشەکانە بەشداریەکەن و بە تایبەتی لەسەر گۆشەی هێڵی سزاوانێ هێرشەکان چڕەکەنەوانێ ئەمە خاڵی بەهێزی یانەکەیە جیاوازیەکەی بەراورد بە وەرزی ڕابردوو ئەوەش کە ئێستا چێڵسی پاڵەوانە پاڵەوانی چامپیۆنز لیگە ئەو حساباتەی ئەم وەرزە بۆی ئەکرێت وەرزی ڕابردوو بۆی نەئەکرا ئەمە بۆ هەموو یانەیەک دروستە کاتێک ئەبێتە پاڵەوان بۆ ئەم وەرزە بۆ وەرزی داهاتووتر یانەکان بە چاوێکی دیکەوە سەیرەکەن حساباتێکی وردتری بۆکەن بۆ ئەم یانەیە بۆیە بەڵام ئەم مانگە لە ڕووی بەرگریەوە یانەکە بە تایبەتی لە مانگی 12 پاشەکشەی کردووە یەکی لە هۆکارەکانیش وای ئەبینم کە تەواوبوونی گرێبەستی هەر چوار بەرگریکارەکە کە ئێستا هەر چوار بەرگریکارەکە لە گفتوگۆیان بۆی گرێبەستەکان بە چ لایەکا بکەوێ چ تیاگۆ سێلڤا کە سەرکردایەتی هێڵی بەرگریەکە چ ڕۆدیگەر کە بەرزترین ئاست پێشکەشەکە ئەزبیلیکوێتا وەک بە ئەزموونترین بەرگریکاری یانەکە دواتریش کریستنسن وەکو وەکو بەرگریکارێکی لاو. وردە وردە دروستی ژەبێ یانی ئێستا چ ئیسماعیل ئاسار و چ چالوباش چالوباش لەو ئەمانەش دەرفەتانەی کە پێیان نیراوە توانیویانە ئاستێک بەڵام تۆخێل مەبەستیەتی کە تیاگۆ سێلڤا بۆ وەرزی داهاتوو لەگەڵیان بمێنێتەوانێ و یاریزانەکەش ئامادەی دەبڕێ ئەم گرێبەستانە یەک لای بنەوانێ ئەگە بە زارەکیش بێت هێڵی بەرگریەکەشی بەرەو باشتر ڕوا لەبەرئەوەی هەموومان لەوەیا دڵنیاین کە یاریزان کاتێک داهاتووی خۆی لا ڕوون نەبێت ئەو جدیاتەی بۆ یاریکردن نابێت. باش ویستم ئارسناڵەکە یەکسەر لە تۆوە دەست پێ بکەم بەڵام یەمەوە لاو لەبەرئەوەی بە تایبەتی هاوڕێیەک پرسیاری ئەوەی کردووە ئاستی ئەرسیناڵ چۆنە لە کاک ڕەوەز بپرسە ئەمەوێ جارێ فرقەکانی لەندەن تەواو کەم بەس ئاوا بە سەرنجی کورت و پوخت دەستان خۆش بێ عەیبی نییە بەشکە فریا بکەوم باسێکی زۆری یانەکانی پرێمەرلیگ بکەم هەر ئەوەی کە وتم ئاستی ئەرسناڵ چۆنە؟ ئەرسناڵ ئەو بە حوکمی ئەو سێ چوار یاریە ڕابردوو کە بینیومە بەڕاستی بەتایبەتیش ئەوەی کە بەرامبەر وێستام یاری کرد یانی لە 10 ساڵی ڕابردووە لە دوای ئەرسن ڤینگەرەوە قەت ئەرسناڵم وا بەو ڕێکخراویە نەبینیوە هەم لە ڕووی یاریکردنەوە هەم یانی لە یەکەم دەقەوە تۆ فشار کەیتە سەر یانی وێستام تا نەوە خولەک زۆر گرنگە تۆ تیپ ڕیتمی خۆی دانەبەزێنێ ئەرسیناڵ بەڕاستی بەرامبەر وێستهام لە یەکەم دەقەوە فشاری کردە سەر تیپی بەرامبەر هەتا خولەکی نەوە یەعنی ئارتێتا هێرشبەرە سەرەکیەکەی کە ئۆبامیانگە کە کاپتنی تیپەکەیە عقوبەی یاوە گرنگی بەو شتانە نادرێت تۆ ئەبێ پابەند بی بە ڕێنمایەکانی منەوە هەر یاریزانێک پابەند بێن بە ڕێنمایەکانی منەوە یاریەکە ئەو کۆمەڵەیە ڕاهێنەرانی کە گرنگی نادەن بە یاریزان ئەوان گرنگی ئەدەن بە فەلسەفە دائیمەن تۆ پێوی بە یەک وەرز و بە چوار یاری ئەنجامەکەی لێ نابینی کۆمەڵێک ڕاهێنەرمان هەیە کە پێویستیان بە کاتە چکۆن ئەوان ئیش لەسەر فەلسەفە ئەکەن مارسێلۆ بێلسا ڕالف ڕانیک ئەمانە ئارتێتا گواردیۆلا ئەمانە تۆ نایهێنی بە یەک دەقە یەکسەر بانی تیپەکە بۆ چارەسەرکەن مەسەلەن وەکو ئەنچیلۆتی نییە ئەنچیلۆتی بیهێنە بیخە سەر تیپێک سبەینێ بۆ چارەسەرەکە یەکسەر کێشەکانە گۆ چکەن ئەنچیلۆتی بیخەرە سەر میلان بە شێوازی میلان یاریەکە بیخەرە سەر ڕیاڵ مەدرید بە شێوازی ڕیاڵ مەدرید یاریەکە ئەر بیێنە سەر بەرشەلۆنە بە شێوازی بەرشەلۆنە یاریەکە بیخەرە سەر لیڤانتی بە شێوازی لیڤانتی یاریەکە هیچ کێشەیەکی نییە بەڵام ئەو جۆرە ڕاهێنەرانی کە فەلسەفەی تایبەتی خۆیان هەیە پێویستیان بە بەوەیە کە پێکهاتەیەک دروست کەن ئەوەی کە ئەو یاریزانانەی کە تەجروبە تەجروبەکەی قبوڵ ئەکەن ئەو یاریزانانە ئەبێ بدۆزێتەوە کە شێواز یاریکردن و بیرکردنەوەی ئەو قبوڵ ئەکەن ئێستا ئەرسیناڵ وەرزی ڕابردوو ئارتێتا وردە وردە گەیشتە ئەو قەناعەتەی کە ئەم یانزە یاریزانە ئەم پانزە یاریزانە توانن شێوازی شێواز و فەلسەفەی یاریکردنی ئەو لی تێبگەن بۆیە ئێستا ئێمە دوای وەرز و نیوێک ئەبینین کە ئارسیناڵ وردە وردە ئاستی باشە بێ. ئێمە ساڵانی ڕابردوو من هەموو جارێ ئەو قسەیەم کردووە وتومە ئارسیناڵ ئەگەر نەتوانێت لە چڵسی و مانچستەر یونایتد و مانچستەر سیتی و لیڤەرپوڵیش بەرێتەوە زۆر زۆر تەبیعیە لە ڕووی quality و لە ڕووی ئەستێرە بوونەوە ئەوەی کە بەوانە بە ئارسیناڵ نییە بەڕاستی بەڵام گرنگە بۆ ئارسیناڵ لە کریستا لە کریستال پاڵاس و ساوسامتۆن و برایتۆن و ئیڤرتۆن و وێستهام بەرێتەوە و ئێستا فعلن ئێستا ئەوەی کە لە ئارسیناڵا بینین ئەمەیە هیچ نەبێ لەو تیپانە ئەباتەوە لە تیپە ئاست مامناوەندەکان و خوارەوەی ڕیزبەندی ئەباتەوە قەیچێکە با بە لیڤەرپوڵ و چڵسی و مانچستەر سیتی بدۆڕێنێ دەمە شتێکی زۆر زۆر تەبیعیە خۆی باشەکەی ئینگلتەرا ئەوەیە ئەگۆڕێ یانی ئێستا من بۆیە شتەکان تەحدید یانی ئەو موافقم لەگەڵی بەڵام گۆڕانکاری ڕووی یاوە بەڵام بەو شێوەی ناوەکان یانی مەرج نییە بۆ بینەر ئەمە بۆ بینەرە ناوەکان بەو شێوەی بێ کامان باسیەکەم بەڵام ئێوە تێبگەن لەوەی کە گۆڕانکاریەکانی ئەرسناڵ چیە لەبەرەوەی لەگەڵ کریستال پاڵاسا تەعادول بۆ بە ئێڤەرتۆنیش نا نا من بە نموونە من بە نموونە ئاخ من بۆ ڕوونکردنەوەی بۆ ئا بە نموونە ئەو قسە ئەکەم ئەڵێم لە تیپەکانی ناوەند و. هێڵ بەشی خوارەوە یان مەدۆڕێ یان بیبەیتەوە ئەمە شتێکی باشە قەیچێکە ڕیزبەندیەکەش وایە ئێستا ڕێک ڕیزبەندیەکە وامان قەیچێکە تۆ بە چڵسی و کە بە شێتی ئەرسناڵ سەرەتایەکی زۆر خراپیە بۆ ئەمساڵ. قەیچێکە تۆ بە چڵسی و مانچستەر سیتی بدۆڕێ زۆر زۆر تەبیعیە لەبەرئەوەی کە لە ڕووی quality و هەم سەیری هێرشبەری مانچستەر سیتی و لیڤەرپوڵ کە لەگەڵ ئارسیناڵ بەراوردی کە ناوەڕاست و بەرگری و گۆڵچی حساب کە هەمووی ئەوان quality یان باشترە زۆر تەبیعیە پێیان بدۆڕێ بەڵام لە ناوەند و ئەوانی خوارەوە ببەرەوە ئەمە بۆ ئەرسیناڵ هێشتا لە قۆناغی دروست بوونە بەڕاستی هێشتا ئەرسیناڵ هجوم هێرشبەرێکی سوپەری نییە ینی تۆ دە هێرشبەری جیانم بۆ دیاریکە لە ئەرسناڵان نییە دە ناوەڕاستی جیانم بۆ دیاریکە لە ئەرسناڵان نییە دە باشترین بەرگریکاری جیانم بۆ دیاریکە هەر لە ئەرسناڵان نییە و دە باشترین گۆڵچی جیانم بۆ دیاریکە لە ئەرسناڵان نییە. بەرگریکاری باڵی ڕاستی کە بۆ بە ئەستێرە لە بۆڵۆنیا وێنای. یعنی هیچ هیچ شتێکی تۆ بەڵام بەڵام لەبەر ئەوەی کە ئارتێتا بە فەلسەفە یاریەکە عادەتەن یاری ڕاهێنەرێک کە پشت بە فەلسەفە ئەبەستێ گرنگ نییە ناو ناو بەلایەوە گرنگ نییە ئەو ڕاهێنەرانی کە فەلسەفەی تایبەتیان هەیە گرنگ نییە کێ یعنی زۆر زۆر تەبیعی بێ بەلاتانەوە لە وەرزی داهاتوو ئەگەر ڕاڵف ڕاڵنیک ڕاهێنەر بمێنێتەوە ڕۆناڵدۆ سەرەکی نەبێ چونکە ئەو گرنگی بە فەلسەفە و شێواز یاریکردنە ئەو لە تیپ دروستکردنە بنیاتی تیپ ئەنێ ناو بەلایان بیری لای داهاتووە. ئا بیری لای داهاتووە ناو بەلایان موهیم نیە ئەوەی لە ئەرسیناڵم بینیوە لە سێ چوار یاری ڕابردووە بەڕاستی تیپێکی زۆر زۆر باشە و بینای هەجمەی هەیە کە ئەم تیپانە شێواز یاریکردنیان خۆشە فعلا دوای ڤینگەر کە خەڵک گاڵتەی پێکرد ئەمە یەکەم جار ئەرسناڵ بە پێزی بینیمە. سێ خولەکی تۆش بۆ ئەرسیناڵ چی و هەیە لەسەری ڕوونی کەرەوە لەبەری فریا بکەوم. ساڵی پار لە نووسینەکە ئاماژەم پێکرد کە ئەم یاریزانانەی ئەرسیناڵ هی ئەوە نین کە ڕاهێنەر تاکتیکیان بەسەرا جێبەجێ بکات ئەنی quality یان زۆر نزم بوو بەڵام ئەم هاوینە چەند یاریزانێک هاتۆتە بەردەست ئارتێتا سوودی لێبینیوە یەکێک لەوانە گۆڵپارێز ڕامسداڵ ئاستێکی باشی پێشکەش کردو بەراورد بە لینۆ جێدەستی دیارە دواتر بن وایت لە هێڵی بەرگری بە هەمان شێوە لەگەڵ تۆمیە هێڵی بەرگری تا ڕادێک ئەرسیناڵیان باشتر کردووە. لە هێڵی ناوەند سمیزرۆ ئۆدیگارد لەگەڵ گەڕانی مارتنیێلی ئەمانە بە یانەکەوە دیارە و ئەتوانین بڵێن ئارتێتا ئێستا ئیش ئەکا بۆ یانەکە بەرەو پێش بچێت بەڵام کاتێک ئۆنای ئیمری هاو سەرەتای یەکەم وەرزی یەکەم دویاری دۆڕان بەرامبەر مانچستەر سیتی و چێڵسی هەروەک چۆن ئەم وەرزەوە پێمان بێت لە سەرەتا بەرامبەر و دویانەیە شکستێنا دواتر یانزە یاری یەک لە دوایەکی لە سەرجەم پاڵەوانەتەکانە بردەوانێ دواتر شکست و یەکسانبوون دەستی پێکردوانێ من مەبەستمە لەوەیە بڵێم کە ئەم دۆخی ئاست بەرزەی ئێستا ئەرسیناڵ کاتی نەبێت لەبەرەی چەند جارێک لە دوای سەردەمی ئارسن ڤینگەر ڕووی یاوە چەند هەفت چەند مانگێک ئاستی باش بووە بەڵام دواتر پاشەکشەی کردووە کاک ڕۆز ئاماژەی بە شتێک کرد کە بەرامبەر گەورەکان شکست هێناوە ئەمە بۆ ئێستا ڕاستە کە ئاساییە بەڵام لەم قۆناغی ئەرسیناڵ نامێنێتەوە چۆن ئەگەر ئەیسی میلان سەردەمی گاتوزۆ لە یانەکان ئاست مامناوەندەکان لێبردەوە تا نزیک بگاتەوە ئەبتاڵەرۆ کوێسە ئەرسیناڵ وابوو دواتر کە گاتوزۆیان هێنا دووریان خستەوانێ و جان پاولۆش دوور خرایەوە و پیۆلی هات پیۆلی هەنگاوە گەورەکەی نا کە میلانی گەڕاندەوە بۆ کێبڕکێی خولی ئیتاڵی واتە ئێستا ئەمیش لەبەردەم هەنگاوە گەورەکەیایە کە بتوانێت ئەرسیناڵ وا لێ بکات کێبڕکێی گەورەکانیش بکات لەبەرئەوەی ئەرسیناڵ ناوەکەی گەورەیە مێژوەکەشی گەورەیە و ئەمەش بە یاریزانانەوە منیش مەبەستم ئەوە بڵێم بە تەنها بە ڕاهێنەر ناکرێت ئەبێ پارێزگاری لەم ئەستێرانە بکات و زائیدەن بزانین لە مێرکاتۆکانی داهاتووتردا بە تایبەتی هاوینە. نەچێ لە مێرکاتۆی کاکە کامە ئەستێرە وەڵڵا ئەو ناوانەی کە تۆ وتی هیچیان ئەستێرە نین. مێرکاتۆی هاوینەی ئەمساڵیش ئەرسیناڵ تۆماس پارتی ئەستێرەیە. زۆرترین یاریزانی گواستۆتەوە ریزەکانی زۆرترین پارەی سەرف کردووە. زۆرترین پارەی سەرف کردووە. تۆماس پارتی تۆماس پارتی ئەستێرە بووە لە ئەتلەتیکۆ مەدرید یاریزانە کە سیمۆنی سیمۆنی پشتی پێ بەستووە. ئێ یاریزانێک لە ژێر دەستی سیمۆنی هەستی پشتی پێ بەستووە بەس لە ڕووی پارەوە ڕەوەز زۆرترین پارەی سەرف کردووە ئەرسناڵ. یانی ئێمە لۆمەی یانەکانی تر ئەکەین ئاخر ئەزانم بەڵام ئەستێرەی نییە. بن وایت یەکێک بۆ لەو یاریزانانەی بانگێشت هەڵبژاردەی ئینگلتەرا کراوە. یانی تۆ ئەتەوێ بە بڵێی بن وایت کاکە وەرە ناوەڕاست یانی زۆر زۆر نا تۆ من ئەڵێم هیچیان ئەستێرە. دە ڕەوەز ڕەوەز. ئۆدیگارد و سمیز ڕو دوو یاریزانی ئەستێرە یەک حەق بڵێم یەک حەق بڵێم. سۆپەر نا بەڵام ئەستێرە. سەیری کە بەخوا ئەستێرە نین. سەڵاح سەڵاح ئەستێرەی لیڤەرپوڵە ئەستێرەی لیڤەرپوڵ نییە. وازح. ئەو کاتەی کە کڕی ئەستێرە نەبوو. نا نا ئاخر. سەیرکە ڤان دایک لە ساوسامتۆنەوە هاو یان ڕێک وەکو بن وایت ئەکاتەوە بەڵام بەردەوامی ئەو ڕاهێنەرە وای کرد بن ئەوەی کە ئەستێرە بوو ئەلیسۆن بوو لە گرێبەستەکانی لیڤەرپوڵە ئەوەی ئەستێرە بوو ئەلیسۆن بوو نا مانیش لە ساوسامتۆنەوە هاو ئاخر سەڵاح فێرمینۆ لە هۆفینهایم باشە با با قسە بکەین کە لیڤەر کە لیڤەرپوڵ ڤان دایکی کڕی کە محەمەد سەڵاحیان کڕی دوای چوار وەرز نازناوی نازناویان بەدەستهێنا. دوای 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 سێ وەرز ساڵ گەیشتە دوو ساڵ دوای گەیشتە نیای ئەبتاڵ. کە لیڤەرپوڵ یانی کە کلۆپ یانی لیڤەرپوڵی وەرگرت تا چوار ساڵ هیچ نازناوێکی بەدەست نەهێنا. کلۆپ یەکەم ساڵ چووە نیای یۆرۆلیگ. بەراورد ناکرێ بە یەک بە ئیشبیلیە دۆڕا. بەراورد ناکرێن بە یەک. دواتر گەیشتۆ نیایی چامپیۆنز لیگ بە ریال مەدرید دۆڕا. دواتر بووە پاڵەوانی چامپیۆنز لیگ. هەتا چوار ساڵ کلۆپ نازناوی لەگەڵ لیڤەرپوڵ بەدەست نێنا. یەکەم وەرز ناڵێم یانی دوایەوە یەکسەر نیهایەکە. یانی هەموو ئەم یاریزانانە دوای چوار ساڵ شتیان کردووە. ئێستا من ئەڵێم ئارسیناڵ. ئەمە ڕاستە لە ئێستایا من باسی ئەگەر ئێستا بمانەوێ ڕکابەری خولی ئینگلتەرا بکا نایکا. تۆ ئەم قسەیە توانی بڵێ بۆ دوو ساڵی تر ئەمە شتێکی تر تا ئەمانە بن بە ئەستێرە بەڵام ئێستا هیچیان ئەستێرە نین. بەڕاستی تۆ تۆماس پارتی بەتەما نەبی تۆ نا ئێستا من بەڕاستی هاندەری ئەرسناڵم. ئەم هیچ مناقەشەی تیا نیە هەموو زۆر کەس ئەزانێت من ئارسناڵ زۆر زۆر خۆشە سەردەمی ئارسن ڤینگەر من هاندەری ئارسناڵ بووم ڕوونیشم کردوێتەوە کە ئەوەی ئارسن ڤینگەر کردوێتی بۆ ئارسیناڵ 100 ساڵی تریش کەس ناتوانێت بۆی بکە بەڵام بتێ بەم پێکاتەوە نازناوی خولی ئینگلتەرا بەدەست بێن نایهێنێ. نا نا قسەکە لەسەرەوە نیە نازناوی خولی ئینگلیزی بەرێ بەم پێکاتەوە. ئەوە من باسی سێ ساڵی ترەکەم ئەمە شتێکی ترە. بەڵام مەبەستم لە چیە پارێزگایی لەم لەم پێکهاتەیە بکا چۆن هیچ ئەمانە ئەستێرە نین هیچ ئەو ناوانەی کە تۆ باس لەسەر قەولی کاک ڕەوەز ئەمانە بە ئەستێرە نەبن بەڕاستی هیچیان ئەستێرە نین. مەبەستم لەوەیە پارێزگایی لەم پێکهاتەی ئێستەی بکات و دواتریش گرێبەستی نوێ بۆ ئەم یانەیە پێویستە یانی بەڕاستی. ئەکرێ تۆ لە پێکهاتەی هەفتەیا بڵێی ئەم یاریزانەی ئەرسیناڵ ئەکەوێتە پێکهاتەی هەفتەیەوە بەڵام بڕوا نەکەی ئا بەڵام بڕوا ناکەم مەسەن تۆ یارزانێکی ئەرسناڵ لە کۆتایی وەرزا بڵێی وەڵا لە باشترین یانزە تەشکیلەی پریمەرلیگیشە. بڕوا ناکەم شتی وا یانی تەسەوری ئەوە ناکەم ئێ کەواتە تۆ ئەستێرەت نییە من پێ دەڵێم تۆ لە هێرشبەرە لە دە باشترین هێرشبەر بەر ئەرسناڵ ناکەی بەخوا لە ناوەڕاستا تۆماس پارتی بەر پانزەیمیش ناکەوێ لە بەرگریش و لە گۆڵچیشا هەر بەر ناکەون یانی کەون بە ژێرەوە. گۆڵچی ئەمساڵ بەرەکەوێ. لە ئینگلتەرا ئێستا لەسەر ئاستی جیهان دڵنیام ئەمساڵ ئەچێت. ئێ بەڵام ئەمە بە من نازناو بەدەست نایەنێت من باسی سێ ساڵی تر لەوانەیە من و تۆ قسەیەکی تر بکەین لە سێ ساڵی ترا لە ئارسیناڵ ئەمە شتێکی ترە ئەگەر ئارتێتا بمێنێتەوە من سێران بمێنەوە دڵنیات دەکەم شتێکی تر ڕووە بەڵام وەکو ئەمساڵ بڵێ ڕکابەری ئەوە بکە من بە top four مەمنونم بەخوا بزانم مامە گۆران ژێر مەمنونە. هەرێ مەمنون خراپترە. ئەی وا یانە. برا تەواوی کار تەواو قسەکان عەفوم کە مامە برا من ئەمەوێ تۆزە مناقەشە بکەین. گفتوگۆی کراوەیە بەرنامەکە ئێمە خۆی ناوەکە گۆڕا بە ناوی. بڕیار کۆنتی دەستپێکێکی باشی تۆمار کرد بەس ئەم ڤایرۆسی کۆرۆنایە نەیهێشت کۆنتی بەردەوام بێت لە پرێمەرلیگا لە ڕیزبەندیا باشە توانێ یاریە دواخراوەکانیش ڕێگەی پیا بێتە top four ەوانێ بەڵام پێشبینیەکی باشمان بۆ کۆنتی کرد لە سەرەتاوە لەوەی کە تۆتنام ڕێک خاتەوە ئێمە نەمان و یانی باسمان لەوە نەکرد ئەوەی کە کردێت یانی کۆرۆنا نایەڵێ بەردەوام بین و قسەی لەسەر کەین چانسی نیە یا کۆرۆنا نایەڵێ یا سەرۆکی یاریکی ترە ئێستا ئێستا کۆنتی ئامادەکاریەکە بۆ ڕوبەڕبوونەوەی داهاتوو کە ڕوبەڕبوونەوەیکی زۆر تایبەتمەندە کە ئەویش ڕوبەڕبوونەوەی لیڤەرپوڵە پێت وایە یانی کۆنتی بتوانێت تۆتنهام بەو شێوەیە ڕێبخاتەوە کە ئەمساڵ لە تموحا بێ یاخود ئەوە تاوەکو ئەو ئەرسناڵی ڕەوەز باسی کرد ئەمیش سێ ساڵی تر چاوەڕێ بین؟ ئەمیش ئەبێت چاوەڕێ بکەین لەبەرئەوەی سروشتی دۆخی پریمەرلیگ بەو جۆرەیە هیچ یانەیەک ناتوانێت لە ماوەی یەک ساڵ بۆ دوو ساڵدا کە پاشەکشەی کردبێت ڕاستەوخۆ بێتوانێت کێبڕکێی ناوزناوەکە بکات ئەمە قورسە بە تایبەتی کێبڕکێی نازناو نییە ئێمە لە پریمەرلیگا یانی ڕەنگە تایبەتمەندیمەوە بۆ بینەریش کە یانی ڕۆزی باسی کرد چێڵسی و لیڤەرپوڵ و مانچستەر سیتی ڕەنگە جیاواز بن بەڵام ئەو منافەسەیەکی کەن بۆ top four ەکە یانی یەک بلیتی top four ماوە بۆ میانانەی ئەگەر بۆ top four بێ قسەکە ئێستا ئەگەر سەرنج بین توتنهام لە 25 خاڵیە لە 14 یاریە ئەرسیناڵ 29 خاڵیە لە حەڤە یاریە واتە سێ یاری جیاوازیانە یانێ ئەگەر هەر دوو یاریش بەرێتوانێ و ئەچێتوانێ پلەی چوارەم توتنهام. سەرەتای کە بوو بە ڕاهێنەر لەگەڵ کاک نەورۆز عوسمانە بەرنامەیەکمان لێرە کرد ئاماژەمان بۆ کرد کە کۆنتیکێکە لەو ڕاهێنەرانی لە ڕێکخستنەوەی تیپە شارەزایی هەیە بزەبت لە سەرەتای کاری ڕاهێنەرایەتی لەگەڵ توتنامە ئەوەمان بینیوە توانێتی یانەکە ڕێک بخاتەوە توانیویەتی بۆ شێوازە یاریکردنی خۆشی کە پێویستێتی یانەکە ئاڕاستە بکەوە یاریزانەکانیشی گەڕاندۆتەوە ناو کەش و هەوای پریمەرلیگ جگە لە هاری کەین. ئەوەش ئاماژەم پێکرد لەو بەرنامەیە گەر بیرم مابێت. ئیشە قورسەکەی کۆنتیەوەیە کە هاریکین بگەڕێنێتەوە بۆ ئەوەی کە گۆڵکار و یەکلاییکەرەوەی تیپەکە بێت، وەک ئەوەی کە کۆنتی هەمیشە پێویستی بە هێرشبەرێکی باڵابەرزی توانا جەستەیی بەهێزە، لەبەرئەوەی کە پلانەکانی کۆنتی ئەو یاریزانە ئەخوازێت کاتێک تۆپی لێ قەت ئەبێت لە هێڵی بەرگریە بە تۆپی بەرز تۆپەکە با بۆ هێرشبەرەکە سوودی لێوەربگرێ لە لۆکاکۆی بۆ کردم کو دیگۆ کۆستاوی بۆ کردووە لە چێڵسی ئەمە بۆ کۆنتی بەرچاوڕوونی هەیە پێکهاتەکەی بۆ شێوازی یاریکردنی ئەو تا ڕادەیەک دەتوانین بڵێین ئامادەیە و توانیشیەتی کەشوهەوایەکی باش بۆ یانەکە دروست بکاتەوە کێبڕکێ بکەن، بەڵام ئەم یانەیەش پێویستی بە گرێبەستی نوێ هەیە، پێویستی بە یاریزانی نوێ هەیە تا ئەوەی. هاوکاری کۆنتی بکرێت کە ئەمەش گرفتە سەرەکیەکەی کۆنتیە چ لە چێڵسی چ لە ئینتەر میلان هەمیشە نەک ئەوەی یاریزانیشیان بۆ نێنابێت زۆر کات یاریزانەکانیشیان فرۆشتووە. زۆر باش ڕەوەز گیان با واز بێم کاتم زۆر کەم مێنێ بۆ سێ تیپەکەی تر بەڵام یەک سەرنج و تۆش یەک وەڵامی کورت لیستەر سیتی هەر باوگژە بوو لەگەڵ براندان ڕۆجەرس هەمووانیش باسی ئەوانە کە ڕۆجەرز بێ بە ڕانەری مانچستەر یونایتد لیستەر ئەمساڵ پاشەکشەی تەواوی کرد لە پریمەرلیگ. لەبەرئەوەی کۆمەڵە یانەی تر تی پێویستی بە خوێنی نوێ هەیە هەموو جارە قسەکەم پێویستی بە نوێبوونەوە هەیە یعنی تۆ ناکرێ هەر یانزە یاریزان هەر یانزە یاریزان هەر یانزە یاریزان چونکە ئەم یاریزانانە گۆشت و خوێن و لە کۆتایەک لە قۆناغێکا وەستن لیستەر سیتی بە بەراورد بە تیپەکانی تر زۆر نوێبوونەوە زۆر کەمەکات و تیپی بەهێزتر هەیە کە گۆڕانکاری زیاتری کردو ئەرسناڵ گۆڕانکاری زیاتری بۆ بێ باجەکەی بە. زۆر باش دەچمە سەر لیڤەرپوڵ ئەم دامەزراوەی لیڤەرپوڵ ئەگا بەرەو کوێ یعنی با بڵین دوای چوار ساڵ کڵۆپ گەشت بە ئامانجەکەی بەڵام چوار ساڵیشە ڕکابی دەکات چوار ساڵیشە وەکو ئەگەر وەکو زلهێزی ئەوروپا ناوی نێنرێ وەکو یەکێک لە زلهێزەکانی ئەوروپا ناوی ئەهێنرێ. ئەم دامەزراوەیەی لیڤەرپوڵ واریدە لە کاتێکا دەبینین لیڤەرپوڵ یەکێکە لەو تیپانەی زۆرترین پێکانی لە پرێمەرلیگا هەیە لە زۆرترین یارییا ئەستێرەی لەدەستایە بەڵام دامەزراوێک لەم تیپەیا هەیە کە بەردەوام لە لوتکەکانی ڕیزبەندی یانی ئەو سەرەتایەشی کە دەستی پێکرد سەروو 90 خاڵی لە پریمەرلیگ هێنا بەس نابوو بە پاڵەوان. پێت وایە نهێنی شاراوەی لیڤەرپوڵ تەنها یۆرگن کڵۆپ بێ؟ بە دڵنیاییەوە بە تاکید بەڵام من ئەم قسەیە کەم حەزەکەم کە کەوت هەر بانگم کەنەوە بۆی هەمسان و قسەی لەسەر کەمەوە لیڤەرپوڵ ئەکەوێت و کلۆپیش دەرەکرێ ئەم شتە وازحە یعنی لیڤەرپوڵ ئەگا بەچی ڕۆژە لە ڕۆژان ئەکەوێت و ڕۆژە لە ڕۆژان کلۆپیش دەرەکرێت ستیڤن جیرار دەکرێتە جێگاکەی ئەمە زۆر زۆر وازحە چونکە ئەم شێوازی یاریکردنەی کە کلۆپ بەو یاریزانانەیەکە ئیتر هەر چوار پێنج شەش وەرز بەرگە ئەگرێ. بە تێپەڕبوونی کات و بە ڕۆشتنی یارزانەکان و بە بەتەمەنبوونی یارزانەکانی تر ئەو پلانە جێبەجێ ناکرێ. بەڕاستی ئەو یانی تۆ بۆ زەخت عالی بۆ فشاری بەردەوام پێویستت بە کۆمەڵێ یاریزانە کە کۆمەڵێ تایبەتمەندی جیاواز هەبێ. هەموو بەدیلەکان ناتوانێ بدۆزێتەوە هەموو ئەبێ بەدیلەکان بدۆزیتەوە. ئایا ئەم بەدیلانە وا ئەدۆزرێتەوە کە جێگەی سەرەکیەکان بگرێتەوە ئەمە مەوزوعەکەی ئێستا بۆ نمونە بەدیلێک دۆزراوەتەوە بۆ نمونە دیگۆ گۆتا دۆزراوەتەوە بۆ فێرمینۆ بەڵام تۆ بیری لەوە بکەرەوە دە یاریزانی ترێ ماوە هەم ئەبێ بۆ محەمەد سەڵاحی بدۆزیتەوە هەم ئەبێ بۆ سادیۆ مانی بدۆزیتەوە بۆ هندرسۆنی بدۆزیتەوە بۆ ڤان دایک بدۆزیتەوە بۆ کلۆ بۆ ماتیبی بدۆزیتەوە بۆ ئارنۆڵدی بدۆزیتەوە بۆ یعنی ڕۆبەرتسۆنی بدۆزیتەوە ئەبێ ئەمە بیر لەمە بکەیتەوە. تۆ یەک دانەو دۆزیوەتەوە هێشتا دەی ترێ ماوە ئەم شێوازی یاریکردنەی کە کلۆپ بەسەر یاریکردنا بەسەر تیپە تەتبیقیەکە پێنج وەرز بۆ شەش وەرز وە چوار سێ چوار وەرزی یەکەمیش هیچ نازناوێکی نەبوو یانی تۆ لە وەرزی چوارەم حسابی کە بێت چوار وەرزی بۆ حسێب بکەی لە وەرزی پێنجەمە من تەسەورم وایە لیڤەرپوڵ ئەکەوێت و لیڤەرپوڵ کلۆپ دەرەکات ئیتر ستیڤن جیرار دەچێت بە تەسەوری من لەوانەیە وا نەبێت بەڵام جیرار دەچێتە جێگاکەی. بۆ بەڵام بە لوتکە ئەمێنێتەوە بەڵام ئەم چوار پێنج وەرزە تر کەس دەرەقەتی لیڤەرپوڵ نایە بەڵام ئەم شێوازی یاریکردنەوە بەردەوام نابێت لەبەرئەوەی کە ئەو شێوازی یاریکردنەی کلۆپ کە بەو زەخت عالیە بۆ هەموو یاریزانە تەتبیق ناکرێت هەموو یاریزانە ئێستا تۆ بە بۆسکێت زەخت عالی چی تەتبیق خۆی یەکێک زەختی لێ بەڕاستی یعنی بە هەموو زەختی لێ بکەی لەوە یعنی یاریزانی تایبەتمەندیە و ئەو یاریزانەشی کە کلۆپ ئیشی پێکا یەعنی پێویستی بە عەقڵ نییە پێویستی بە هەنێ شتی تری پێویستە هەنێ تەکنی یعنی ئێستاش بینین تیاگۆ ئەلکانتارا نەگونجا لەگەڵ یاریکردنی لیڤەرپوڵە لەبەری کە کۆمەڵێک یاریزانی تایبەتمەندیە کە بەردەوام لە بخەنە ژێر فشار و بەردەوام بخەنە ژێر توانای جەستەیەوە بەردەوام بەردەوامە بەڵێ بۆیە پێکانیش بەردەوامە بێ ئایام پێکانانە تاکەی هەتام یارزانە تاکەی تەحەمولی ئەوەکەن و تاکەی تۆ ئەم یاریزانە نادۆزیتەوە. ئەمەش هەیە یانی ئەو هەموو بۆ جێی ئارنۆڵد و ڕۆبەرتسۆن کێ هەیە؟ سیمیکاسێکی دروست کردووە جارێ بۆ جێی ئا تۆ ئەبێ بی یانی ئەبێ بە کوردەکە ئەڵێ بووی ئەچنی بەڵام ئایا ئەوەی ئارنۆڵد دەیکا یانی زائید 100 گۆڵ دروست کەی زۆر قورسە بۆیە من تەسەوەرم وایە دوو وەرز سێ وەرزی تر تر لیڤەرپوڵ ئەکەوێ و کلۆپیش دەرەکرێ. ئینجا ئیتر ئەبێتە قۆناغی نوێبوونەوە. بڕیار. بەڵێ. مناقەشەیەکی چوار پێنج ساڵ پێش ئێستا لەسەر سەڵاح و مانی. بەڵێ. سەر ڕەئی خۆمای. بەڵێ پێم وایە مانێ یەکێکە لە یاریزانە کاریگەرەکانی سەڵاح و مانێ من بەراوردم کرد مەیبەرەوە باسی یەکێک من بەراوردێکەم کە ئەو کاتەم پێداگریمە کرد کە کڵۆپیش پشتگیری سەڵاح یەکرد تۆ و ئیعلامی بەڕیتانی عەرەبیش ڕێبیری برا و زۆرێک پێچەوانەی من بوون لە مانێ و سەڵاحە. مانێ هیچ پاڵپشتێکی نییە مەواقیعە مانێ لە ئومەی ئیسلامی شاگە بە سەڵاح بەوەی ئەوەی کە یاریزانێکی مسوڵمانە پاڵپشتێکی زۆر بکرێت لە لایەنی مسوڵمانانوانێ لە هەمان کاتا مانێ لەو زیاتر ئەرکاینەکان بەجێهێنێت. بڕۆ سەیری ڕیکلامەکانی محەمەد سەڵاح کە سەیری ڕەفتار و ڕەوشتی مانێ بکە. نا بەس ئەوە قسەیەکی وازحە هەر شێواز یاریکردنی لیڤەرپوڵیش بەلای سەڵاحەوەیە مانێ کاکە ئارنۆڵد لە تەنیش محەمەد محەمەد سەڵاح کە ڕێژەی assist ی زیاترە زۆر زۆر زیاترە نەک هەر ئەمە سەرەتای وەرز ئەگەر بیرت بێ پێم وابێ ئەو قسەیە وا ئەزانی لەو بەینەیە سەرەتای سەرەتای وەرز بەرنامەیەکمان لەگەڵ کاک گۆرانا کرد لە کاتی کلاسیکۆی و باسی دێرینیشمان کرد کلاسیکۆی ئیسپانیا کلاسیکۆی ئینگلتەرا بوو لە نزیکەی 6 بۆ 7 تا 8 هەفتە تێپەڕی بۆ کاتە ئاماژەم بۆ کرد ئەگەر لەم وەرزای بە تایبەتی دە هێرش لە game یەکەمە لەلایەن لێڤەرپوڵوانێ بنیات بنرێ حوتی لە لای سەڵاحەوەیە مانی زۆ زۆ سەرەتای وەرز پەراوێز بەڵام لە دوای ئەوە کە تخوا بمبوورە شتەکە هاوسەنگی تیا دروست بوانێ ئێستا ڕۆڵی مانێ هاوشێوەی ڕۆنی ڕۆڵی سەڵاح بێت ڕەنگە مانێ لە ڕووی گۆڵ تۆمارکردنەوە نەگاتە سەڵاح بەڵام لەبەرئەوەی کە محەمەد سەڵاح کەسێکی ئەنانییە من ویستم ئەو قسەیە بکەم. تیایەتی ئەنانێتەکەی تیایە یانی ئەگەر 50% گۆڵ بێ 50% بۆ هاوڕێکەی بێ ئەو 50%کەی خۆی یاری پێشوو پێوی دیار بوو بەڵام بەڵام قەت بۆ ئەنانیەت حەق نایە ئەزانی مانێ زیاتر هاوکاری تیپەکەیە کە هەم لە ڕووی assist ەوە و هەم لە ڕووی بەرگرییە، ئەو بەرگریەی کە مانێ کە قەت محەمەد سەڵاح نایکا. پێنج ساڵە سەڵاح گۆڵکاری لیڤەرپوڵە. ئەخر لەبەرئەوەی کە مانێ زیاتر مەهامی لێدانی سزاش جێبەجێ ئەکات کە مانێ خۆی وازی لێدانی سزا هێناوە لەبەر ئەو شتانە. زۆر باش. ئەمە یەکێکە لە حاڵەتەکان. لە کامە بە ڕێژەیەک زەرورەتێکم بەنێ کۆتاشت لەسەر لیڤەرپوڵ. ئەگەر لیڤەرپوڵ بژاردەیەکی لەبەردەما بێ لەبەردەم سەڵاح و مانیا تۆ کامیان هەڵەبژێری؟ بە تەئکید ئەوەی کە ئێستا گۆڵی بۆ ئەکا سەڵاحە. بژاردەیەک بێڵێتەوە لە نێوان سەڵاح و مانیا کامیان هەڵەبژێری؟ محەمەد سەڵاح. تۆ؟ هەردووکیان پێویستن. تەواوکەری یارین. من پێ دەڵێم. بژاردەیەک بێنێتەوە لەبەردەم مەسەلە بژاردەکە بێ محەمەد سەڵاح. ئەزانی چۆنە ئەمە بژاردن نییە تۆ بڵێی لە نێوان ژیان و مردنا بکەم. پرسیارێکی تایبەتییە. قەدر بگری تۆ بێ قەدری مانێ بگری. ئەمە لەسەر مەزاجێت نابێ. قەدری بگرە ئەڵێم بژاردەیەک بێنێتەوە. وەڵامە بەیتەوانێ. ئەزانی بۆچی؟ تۆ تیپێک تێ یانزە تیپ یاری یانزە زەرورەتی لیڤەرپوڵ سەڵاح یا مانیە؟ من مانێم بە زەرورەتی بینیە لە یاری لە یاری بەرشەلۆنەشا کە سەڵاح یاری نەکردووە کە فێرمینۆ یاری نەکردووە بڕۆ نەوە خولەک سێری یاریەکە کراوانێ نە گۆڵ ناڵێم یاری تەنها گۆڵ نییە ماندووبوون جوهد توانای وەرگرتنی تۆپ و بردنە پێشەوەی تۆپەکان مانێ سەرپەرشتی کردووە لەو یاریدا ڕاستە لە ڕووی گۆڵوانە گۆڵی نەکردووە بەڵام ئەوە مانێ بووە بەردەوام بەشداری بەشداری لە هێرشەکان ناکردووە تۆپی وەرگرتووە تۆپەکانی بردە دەبەر پێشوانێ. کەوابێ زەروورەتی لیڤەرپوڵ مانێیە نەک سەڵاح. هەردووکیان پێویستن مانێ پێویستە هەر کوامێکیان یاری نەکەن لیڤەرپوڵ زەرەر دەکات هەر کوامێک یاری نەکردبێت. مادام یەکلاو نەکردۆتەوانێ من بردوومەتەوە چمە سەر تۆ براوی. کە تۆ یەکلای نەکەیتەوە من پێداگ من لە ئەوەڵەوە پێداگر بووم لەوەی سەڵاح زەروریەتە. ئێستاش منیش ئەڵێم سەڵاح ئێستا ئەڵێم بژاردەیەک دێنێ تۆ ئەڵێ هەردووکیان زەرورە کەوابێ سەڵاح. وەکو ئەگەر من وەکو ڕەوەز هەڵیبژێرم وەڵی مانێ هەڵبژێرم هەم زیاتر خۆش من جودی مانێ بە زیاتر ئەزانم جودێک ئەکات لە ڕووی من باسی بەرگریەوە زەروریەتم جگە لە ئەنانیەتەکەش کە باست کرد یعنی لە یاریەکانە هەتا بۆی کرا شووت لێ بەڵام مانێ وا نییە. ئەو مانێ و تایبەتمەندی نییە. بۆسە ئەو ئەنانیەتەی مانێ و تایبەتمەندی نییە. ئەو حەقەی تۆ پێی ئەو قەناسی نییە لە گۆڵ کردن. تۆ لە هیچ یعنی من ئێستا پێتان ئەڵێم لەم وەرزەی ئەم ساڵە لەم وەرزەی ئەم ساڵە بەلانی کەمەوانێ توانم دوانزە گۆڵی مانێتان بۆ بێنم لەم هەفتەیە کە فەوتانوێتی. دوانزە گۆڵی 100%. بەڵام سەڵاح بەو شێوەیە نییە. سەڵاحی سەرەتا وا نەبوو. مانێ لە چوار هەل گۆڵێکە، سەڵاح لە دوو هەل سێ هەل گۆڵێکە بوو. سەڵاح سەرەتای کە هاتە لێڤەرپوڵ زۆرترین دەرفەتی لەدەستدا، بەڵام پاڵپشتەکانی کڵۆپ، پاڵپشتەکانی میدیا، پاڵپشتەکانی میدیا عەرەبی نەیەشت ئەم یاریزانە مەعنەویان بڕوخێ، بەڵام کەس نییە پاڵپشتی لە مانێ بکات. یانی براکەی مانێ خۆی ئەڵێ ئەڵێ ئێمە لەناو سەنیگالا ئەگەر باشترین یاریزانی فەریقا دیاری بکرێت دەنگە درێ بە محەمەد سەڵاح بەڵام کەس لەناو میسرا ئامادە نییە دەنگ بدا بە بەڵام هەموو هاندەرانی ئانفیڵدیش بڕۆ ناوی بە ئەستێرەی لیڤەرپوڵ بێنە مۆ سەڵاح هیچی تر. یەک هۆکاری تریش ناوی کەس نییە جگە لە مۆ سەڵاح لە هەموویانە لە هەناو هەموو هاندەرانی ئانفیڵدا من لە ڕێی پورزایەکی خۆمەوە ئاگادارم ئەڵێ مۆ سەڵاح. تەواو نا نا تەواو ئیعلامیە زۆر گەورە ئەوەی کە لە ڕووی بەراورد بە مانێ زیاتر گەورە کراوە. سەڵاحە. باش ئەچمە سەر وەڵا یەک لەسەر ئەو ئەنانیەتە کە حەقی پێ ئەیەیت ئەنانیەتەکە ئەگە بێت و بڵێین لە دووی چاوێ لێڤەرپوڵ دوو گۆڵی هەبێت ئەم بۆ گۆڵکاریەکە ئەنانیەت بنوێنێ قەی ناکە بەڵام زۆربەی کاتەکان لە هیچ مانی چاوێت. بەڵام بەڵام با بۆ ئەنانیەت هێشتا وەڵامتان بەمەوانێ مانی ئەمساڵ وابزانم هەشت گۆڵی هەیە یا حەو گۆڵی لە پریمەرلیگ نیوە زیاتری سەڵاح بۆی دروست کردووە ئەچمە سەر مانچستەر سیتی. Assist ەکەی سەڵاحە. چەند تۆپی هێناوەتێ کە خۆی ماوەتەوانێ. Assist ەکەی سەڵاحە ئەمساڵ گۆڵەکانی لیڤەرپوولیش کە کەمی کردووە. بە ژمارە هەموو شتێکی کەی تۆ ناگەیتە ئەنجام. من پێ دەڵێم ئەمساڵ. چەند تۆپ هەبووە نەیاوە بە مانێ. لەبەردەم گۆڵ سەڵاح زۆر زۆر بە تواناترە لە ئاخر ڕەوەز گیان ئەمساڵ یاری واتفۆرد بڕۆن سەیری کەن بە نموونە وەری گرنەوانێ مانی سێ گۆڵ ئاخر هەموو یاریەکان من زۆربەی یاریەکان پێت ئەڵێم مانێ زۆرترین هەل لە دەستەیە. ئیتر ڕەنگە مەزاجی دا مەزاجی خۆی مانێ لە پێش سەڵاحەوە بەڵام سەڵاح لەم دوو وەرزەی کۆتاییە سەڵاح بەرەو پێشتر چوو بەرەو پێشتر چوو یەکەمی لیڤەرپوڵە بەوە بەرەو پێشتر چوو گۆڵکاری لیڤەرپوڵە لە یەکەم وەرزەوە کاتۆتە لیڤەرپوڵ گۆڵکاری لیڤەرپوڵە مانچستەر سیتی گواردیۆلا پێکهاتەکەی لە پریمەرلیگ بەردەوام شتی جیاواز و ئەنجامی جیاواز و یعنی تا ڕادەیەک گواردیۆلاش پێکانی ڕووبەڕوو هەیە. ئایا بۆ گواردیۆلا باسی ئەوە کرد وتی ئەرسیناڵ ئەستێرە نین یانی بۆیە من ئەمەوێ گواردیۆلا لەسەری بۆستم خیسۆس ئەستێرە نەبووە جا گریلیش لە ئەستۆن ڤەلاوە بێنی ئەگەر یەکسانی کەمەوە بە بن وایتەکە هەر ئەستێرە نییە یانی کۆمەڵی تایبەتمەندیە ڕۆبن دیاسی لە بەنفیکا وێنا ئەستێرە نییە لاپۆرت ئەستێرە نییە یانی کانسیلۆ بارودۆخێکی نەخوازراو بەڵام کانسیلۆ ئەستێرە واڵکەر ئەستێرەی تۆتنام و ئینگلتەرا بوو یانی کۆمەڵێ تایبەت ئایا ئەو ئەستێرە بوون و ئەستێرە نەبوونە لەگەڵ مانچستەر سیتیا تا چەند یەک ئەگرێتەوە و تا چەند گواردیۆلا بەردەوامە لە پێکرانی ئامانجەکەی تۆ باسی پرێسی کڵۆپە کرد بەس گواردیۆلاش تەقریبەن پرێسە. نا گواردیۆلا نایەڵێ تۆپی پێ بێ تۆ کێشەکە ئەوەی هەر ڕاغی بە دوای. ئێ تۆپیشی پێ بێ ئەمەش هەر پرێسە لەسەر یاریزان ماندوو بەس بە جۆرێکی تر. ئێ خۆ پرێس ئێمە یانی تۆ خۆت ئێمە نەهاتوین باسی جۆرەکانی کاتێک کە یاری سەیری کە یاریزان یاریزان ئەگەر تۆپی پێ نەبێ کەمترە تەرکیز کردن و هیلاک بوونی بەڵام کە تۆپ پێ بوو تەرکیزیش ئەبێ زیاتر بێ هیلاک بوونیشت زیاترە. بۆم لێک بەرەوە لەگەڵ گواردیۆلا. خۆی ئەم سیستەمەی کە گواردیۆلا کردویەتی ئەڵێ تیپ ئەبێت ڕاکا بە دوامانە وە فعلەن هەموو تیپەکانی خولی ئینگلتەرا ڕاکە ڕاکیانە بە دوای گواردیۆلا ئەمە زۆر زۆر وازحە تر ئەوەی پێی خۆشە پێی ناخۆشە ئەمە شێوازی یاری کردنەکەیەتی. واقیعە و کابرا وای لێ کردووی هەموو تیپەکان دوای کەوتوون ئیتر هەیە لە دواوە ڕاکە ڕاکێتی هەیە لە پێشەوە ڕاکە ڕاکێتی بەڵام لەگەڵ جیاوازەکە لەگەڵ ئەرسیناڵ تەبعەن گواردیۆلاش یەکێکە لەو ڕاهێنەرانەی کە پشت بە فەلسەفە و سیستم یاریکردنی خۆیە بەستێ هەر وەکو ئارتێتا بەڵام تا ڕادەیەک ئەوەی کە لەبەردەم گواردیۆلایە لە ڕووی quality یەوە باشترە وەک لەوەی کە لەبەردەم ئارتێتایە هەم لە ڕووی گۆڵچیەتیەوە هەم لە ڕووی بەرگریەوە هەم لە ڕووی ناوەڕاستەوە هەم لە ڕووی هێرشبردنەوە یعنی quality یەک بە یەکی یارزانەکانی گواردیۆلا وەربگری لەوەی ئارتێتا باشترن. من دڵنیام ئارتێتاش ئەگەر ئەو یاریزانانەی گواردیۆلای بخەیتە بەردەم هەمان فەلسەفەی هەیە و هەمان شێوازی یاریکردنی هەیە و ئەویش ئەنجامی زۆر زۆر باشتر ئەبێ بەڵام لەبەر ئەوی کە ئەو یاریزانانە لەبەردەم گواردیۆلایە لەبەردەم ئارتێتایان نییە بۆیە ئەنجامەکان لای گواردیۆلا گواردیۆلا یاریزانی زۆر زۆر باشی هەیە و هەم quality و فەلسەفەی تێکەڵ کردووە بەیەک ئەو ئەنجامانەی دروست کردووە. ئەو پێشبینی کردە بۆ کڵۆپ یانی بۆ گواردیۆلا یەک ناگرێتەوە فەشەلەکەی کە باست کرد کە. نا گواردیۆلا زانی چۆنە هەنێک کەس هەیە ئێستا ئەڵێن ڕۆناڵدۆ بچێتە پالێرمۆ گۆڵەکە ئەمە قسەیەکی وازح لەبەرەوەی کە ڕۆناڵدۆ پشت بە هیچ شتێک نابەستێ پشت بە تۆپی بەرە گۆڵ بکە بەڵام ڕۆناڵدۆ ناتوانێت بچێت ناو دۆخی تیپەوە یارمەتی تیپە ئەم شتە وازحە ئەمەی گواردیۆلا چێ گواردیۆلا سیستمی هەیە و پلانی هەیە، ئەم سیستم و پلان و فەلسەفەی خۆی کۆمەڵێک یاریزانی پێویستە تا ئەیدۆزێتەوە، هەر ئەوەنەی دۆزییەوە چوار ساڵ پێنج ساڵ تۆ لە بەرهەمەکەی ئەخوا و فعلەن ئێستا یانی مەنتقی تیا نیە تۆ ئەو بە داڤید سیلڤاوە یاری بە هەموو خولی ئینگلتەرا کرد ئێستا بە ئەو ناوەڕاستەکەی پرتوگالم بیرچۆتەوە بەرناردۆ سیلڤا یعنی بە بەرناردۆ تۆ سێ چی لە بەرناردۆ چی چی لە کانسیلۆ کردووە کاکە یعنی من ئێستاش ئەڵێم باشترین گرێبەست لە مێژووی مانچستەر سیتیا کە گواردیۆلا کردبێتی واڵکەر بووە تو وەرە سێ چی بە واڵکەرەکە هەموو ئەو لای ڕاستە بە واڵکەر بەڕێەکە وە بزانە کانسیلۆ نەیتوانی جێگاکەی پێ لێشکا هێنایان مامێکی تری پێ بەخشیوە یعنی ئەو گرنگی بە یاریزان نایە و ئێستاش سەیری یاری مانچستەر سیتی کە من ناڵێم هێرشبەری هێرشبەری هەر نییە بەڵام سیری کە هەمووشان هێرشبەرن لەبەرەی کە ئەو سیستمێکی دانا پلانێکی دانا بە پێم پلانە کێشە نییە دیبرۆین بێ کێشە نییە هیچ نایە کێشە نییە بەلایەوە فێرناندینۆ بێ ئەوانە کێشە نین چونکە هەمویان لەسەر ئەو سیستم و پلانی خۆی یاریەکەم بەڵام بۆ کلۆپ نا بۆ کلۆپ ئەبێ براندان ڕۆدگێر هین بێ، هێرناندز بێ، ئەبێ ئارنۆڵد بێ، ئەبێ سەڵاح بێ، ئەبێ فێرمینۆ بێ یان گۆتا بێ. بۆ کڵۆپ ناو گرنگە، چکۆن ئەو ئیشی بە ناوە، بەڵام بۆ گواردیۆلا ناو گرنگ نییە. هەر یاریزانێک گەیشتە ئەو قەناعەتەی کە فەلسەفەی گواردیۆلا تەتبیق کا تەواو. بڕیار سیتی تەواو کە، بەڵام لێرەوە بەڵێن بە هاندەرانی مانچستەر یونایتد دەیەم تایبەت یەکەین با کارەکانی ڕانجنیک تۆزێ دەرکەوێت لەگەڵ مانچستەر یونایتددا بەرنامەی تایبەتی بۆ کەین لەبەرەوەی بەم چەند خولەکە فریای مانچستەر ناکەین. دەست خۆش کاک ڕەوەز زۆرێ لە خاڵەکانی بە وردی باس کرد بۆی کە لە مانچستەر سیتیدا هیچ هێرشبەرێکی سنوقمان نییە بەڵام هەموو یاریزانەکانیش هێرشبەرن کۆمەڵە گۆڕانکاری کردو سەرەتا کە هات دێڵف هەبوو لە بەرگری ئەهێنایە ناوەندێک کردو بە سێ بەرگری و ئێستا گۆڕانکارەکەی گەورەتر بووە کانسێلۆ کە لە بەرگریکاری چەپە نەک بۆ ناوەند وەکو هێرشبەری ئەیباتە پێشەوە سوودی لێ وەرەگرێت ئەتوانین بڵێین گواردێلا ساڵە دوای ساڵ بە بچووکی update ی خۆی کاتەوە لەبەرەی کە گۆڕانکاری گەورە بکات لە سیستەمەکە فەلسەفەکەی گۆڕێت گۆڕانکاری بچووک کات و لە جێرارد باشە بێ بۆ ئەستۆن ڤێلا یان نا بەس ئەو نا ئایا نا؟ جێرارد لە رینجەرزیش و لە ئەستۆن ڤێلا تا ئێستا سەرکەوتووە. باشە بێ یان نا؟ بۆ ئەستێن ڤێلا باش دەبێت. زۆر باش ئازیزانم ئەوەی پێشکەشمان کردن تایبەت بوو بە یانەکانی پرێمەرلیگ و Boxing Day بەڵام وەک بەڵێنم پێیان مانچستەر یونایتد لەگەڵ ڕانجنیک دڵنیابن لەوەی کە گرنگی خۆی پێدەدەین و لە بەرنامەیەکی تایبەتە لەسەری گفتوگۆ دەکەین، سوپاس بۆ هاوکارانم لە ژووری کۆنتڕۆڵ کە هاوکارمان بوون لەم بەرنامەیە، سوپاس بۆ بینەریتان، سوپاسی ئامادەبوونی ڕەوەز و بڕیاریش ئەکەم تا بەرنامەکانی داهاتوو بەخواتان ئەسپێرم شاد و کامەران بن خواتان لەگەڵ.